خوشحالی و دلم دوباره دکم آوازی جنابی کاک آواز بوکانیه الله مصابر رزا جارنا وريوام همو أخرانا وبشاوة ندور بون لخيانته خنجر وشان لدواوة شاندين جارو كوبرا خويا بيشان من داوة نمزاني وجير بشير طليان بومدانا نمزاني وجير بشير طليان بومدانا بس علي سركوت وانا نكوت وتاو داوة منيش صارين بيوفان واسم لياني هناوة بلام ليرا ودلم كاكا خيال تخاوة وكو بوكاني عليه شير بريوين خراوة وكو بوكاني دلي شير بريوين خراوة سركوتنم دبينن يا وموجود تجاوة سركوتنم مبينن يا وموجود تجاوة صلاو نزكو يا أخي إلي دكم صلاوة بوهي دي دلم بۆ هێدینانەکەلی ئەزانم شەنێ پیاوە بۆ هەڵگردی پەرپوچی بۆ هەڵگردی بۆ هەڵگرد پۆڕی جەی لێی دەکەم ئەو سڵاوە بۆ کاک بژار بیلالی کاک مالیکم بیرماوە کاکە عومەر زراری کاکە هۆگر زۆر پیاوە کاکە هاوکارە دەڵێم سڵاو لە هاوکارە سوورە کاکە هەممەم بیرماوە سڵاو لە کاکە بەهمەن سڵاو لە کاکە بەهمەن ئەویشم وە بیرماوە سڵاو بێرە وەسایە ئەزانم شەنێ پیاوە بۆ وەسا کازمە ئەمەسیارم بیرماوە عومەر گەیلانی لێیدا عومەر پەنجە خوڵقاو دای خدوک مودولابه نک دنیال ودابه دای خدوک مودولابه نک دنیال ودابه دنگی صدا و نوابه نک عالم دخوابه بابزان سردا سردم همو دنیا کوابه بابزان سودا سردم همو دنیا کوابه چون دبی لو ژینە دا ساتێ خۆشیە نەبێ گەرکەڵە شێریش نەبێ شەربێ هەر ڕۆژە بێ گەرکەڵە شێریش نەبێ کاگەڵ مەدە ڕۆژە بێ ئەگەر ئەوانەش نەبێ عەلی سەرکەوتوو دەبێ ئەگەر ئەوانەش نەبێ عەلی سەرکەوتوو دەبێ باش تێ دەگەی براکەم هەزار سڵاوت لێبێ کاک محەممەد مەرزانی سڵاو لە مەرزانیان بێ کاک هێدینانەکەلی سڵاو لە کاک هەڵگورد بێ بۆ کاک بژار بیلالی سڵاو لە کاک مەلیک بێ بۆ کۆک عومەر زراری سڵاو لە کاک هۆگر بێ لە خزمەت کاک هاوکارم سڵاو لە کاک بەهمەن بێ وەستا کازم دەڵێم باو سڵاوی لێبێ بۆ حەمە سیانە سڵاو لە سیانەکان بێ بۆ حەمە سیانە سەد سڵاو لە سیان بێ بۆ کاک عەبە مەرزانی سڵاو لە کاک نیاز بێ ساڵیادی کاک هەڵوێسە خەدنانی کەمێنە بێ بۆ حەمە مەرزانی سڵاو لە خەڵک مەرزان بێ سڵاو لە کاکە شێرۆ کاکە شێرەی چوچە بۆ ڕووسان خان بۆ ئیبۆ هیرانی کاکە ئیبۆ هیرانی زەنگێ مەدە بێزار بووم زەنگێ مەدە بێزار بووم دەنگی زەنگەکەی تۆ دێ
زەنگێ مەدە بێزار بووم دەنگی زەنگەکەی تۆ دێ کوانێ لە باتی زەنگ دەبا ژارێ یار خۆی بێ دەبا لە جیاتی زەنگی یار جارێ زارێ خۆی بێ دەبا لە جیاتی زەنگی خۆ زارێ یار بە خۆی بێ بێتن لە ناو خەوێدا دەبا ئاگام لێ تێرباشی لێوم بکە بەڵکو مێشکم سڕە بێ تێرباشی لێوم بکە بەشکم لێوم سڕە بێ نەکو مەشروب نەک عارق دەباسڵاو لە ویسکی بێ نەکرۆنە نەوەزۆ دەک نەحلەدا هەمویان بێ نەکرۆنە لە ئۆزۆ نەحلەتدا هەمویان بێ یەک ماشی لێوت بکەم خۆ عەلی سەرمەزە بێ یەک ماچی لێوت بکە خۆ عەلە سەر خۆشە بێ سوێنە خۆم لەو ژینەدا سوێنە خۆم لەو ژینەدا ئاوا سەرمەزە بێ جانایەمەوە هۆش خۆم جانایەمەوە هۆش خۆم جانایەمەوە هۆش خۆم گشت ڕۆژێ تازە دەبێ خۆ نایەمەوە هۆش خۆم هەموو ڕۆژ تازە دەبێ هەر وەکو ئارەق وایە ئاو بخۆ گەرم دەبێ هەر وەکو ئارەق وایە ئاو بخۆ تازە ئەبێ بۆ مالیک نانەکەلی بۆ مالیک نانەکەلی نابێک لەیت هەبێ بۆ مالیک نانەکەلی نەشێک لەیت هەبێ ئەوەی ڕقی لە تۆیە دەک هەردوو دەستی بشکێ ئەوەی ڕقی لە تۆیە باو باپیر زوابێ سڵاو لە ڕووساکان هەزار سڵاوی لێبێ کچی کاکە نیازە ڕەبی هەرداری بەری بێ کاک حەمەی مەرزانێ کاک هۆگری ساڵی کاک ئاوکار شوشە خدایە زۆر شکرم کە بەشی تۆ ئاوایە خدایە زۆر شکرم کە بەشی تۆ ئاوایە ئێستا و بێدینە وەلای عەلینە سڵاو بێ لە کاک هۆگر چی هۆگری دنیایە سڵاو بێ لە کاک هۆگر چی هۆگری دنیایە ساڵیادی کاگەڵ وێزا ئەڵەی کوڕاغایە بۆ ئەو مەسلیسەیە سەرم وەیان لەبێنای سڵاو بێ لەو مەسلیسە گشتی پیاوی ئاغایە بەڵام گلەیم هەیە شەقەیشا باشان نایە ئەوەیشا باش بنێرێ یەکەمە لای من وایە ئەوەیشا باش بنێرێ یەکەمە لای من خوایە سڵاو لە عیشیرەتی زەلالی عشيرتنا عشيرت سڵاو لە وەخسا کاسم دەست خۆش بۆ ئەو نێرگەلانە بە قورعان ناوی تۆ لە ساحب کاتەکە زیاترات سڵاو خۆشەویستەکەم ئارامی دڵ و گیانم سڵاو خۆشەویستەکەم ئارامی دڵ و گیانم من بەبێ تۆ لە خەمام تۆ بێ من جوانی خان لەبیر ناکەم ئەو کاتەی لەبیرم ناژێ ئەو کات سەری قسە سەرشانم بە ئیشتێکی زۆرەوە ئەیگرتم دەست دەکات بۆ کاکە هەڵوێسا بۆ کاکە هەڵوێسا هەر لە بەرسی تەڕوانم هەڵوێسە منم پێ بکەین کاما بم لە ژیان بۆ ڕێمانی خۆشناو برای بەدڵ و بە گیانم
عمر قيلاني لينا هلا قام كدروانه عمر قيلاني لينا هلا دستا دروانه ورابا قربان بم يندب يا وفايته ورابا قربان بم يندب يا وفايته كاكا حمص دراري او بندش بيادي تو كاك حما مرزاني اوش بيادي تو او نرقلي دصد هي من بام دابتو او نرقلي دصد هي من بام دابتو إلا خصبتي داهما او صلاوش بيلتو صلاو لها وكار سر براسي زور بياويتو او كار لخصمة دم او كار لخصمة دم او صلاوش بيلتو لخصمتي داهما او بندك مرو برو سوين اخوم بقور بابم او نرقى لي دصد هي من بام دابتو مجابو خو تبقى لسرخو